سلاوی خوای گەورەتان لێ بێ قوتاب یانی عزیز و خۆشەویست من مامۆستا بەستان بسپۆری زمانی ئینگلیزی لە شتێکی زۆر جوان پێدان گەیشتمەوە طبعا هەتا ئەوە مان دروستکرد ماشەڵا نزیکەی نیو سەعات زیاتر وە لە چل دەقەی دەچێ بەس خەریکی ڕێخستن و فکرەکانی ئێرێنە ئەو ڤیدیۆیەمان هەبوو قوتاب یانی عزیز بەڵام ویستم نوێی کەمەوە بە کوالیتی بەرزتر و شتی جوانتر قوتاب یان لە هەندێک لە کتێبەکان یان هەندێک لە مامۆستا بەڕێزەکان دەرێن ئایا ئەو گەشتانەی کە دکتۆر لیڤەسی کردی بەرەو ستۆکەی دەکا چەند گەشت بوو لە هەندێک شوێنە لە کتێبەکان نووسرەیە سێ گەشت و لە هەندێک کاتانیش نووسرەیە پێنج گەشت ئایا کامەیان و چۆنیشە گەشتەکان ئێستا ئەمە لۆتان ڕوون دەکەینەوە عزیزەکانی من تریب وشەی تریب یعنی گەشتەکی ماوە کورد باشە گەشتی ماوە کورد ئەمە جێنی مانیە جێنی واتە گەشتەکی ماوە درێژ بەڵام تریب گەشتی ماوە کوردە لە هەندێک لە پێناسەکان دەرێ تریب گەشتە بچی بێوە بێک گەشت حسێبە هەندە کاتانیش دەرێ بچی گەشتەکە بشێوەیە گەشتێکی ترە ئێستا لە خطوە یەکەم ئەمە چۆن لەر باس دەکەم دەرێم ئەگەر بە سێ گەشت باسی لێوە بکەین باشە بزانین سێ گەشتەکە چۆنە ئەگە برێم سێ گەشت یعنی چون و هاتن بەیەک گەشت حسێبە چون و هاتن بە گەشتی دووەم حسێبە لێرەش چونەکەمان دەبێتە گەشتی سێیەم هاتنەوەکەمان نێزارێ تەمان ئەمە لە گەشتی هیسپانیۆلا چێمان هەیە لە گەشتی یەکەم چێوچێ پێکۆ دەڕۆن دکتۆر لیڤەسی دی ئار مەقسەد دکتۆر لیڤەسیە جۆیس لەگەڵ هەنتەر جێ یعنی جۆیس هەنت ئێچ یعنی هەنتەر سەپ یعنی سەپلایس کەلوپەل و زەخیرەکانیان لە گەشتی یەکەم لە فێرست تریپ ئاماژەم کردە فێرست تریپ کە دێن بەرەو لای چێن دەرێ ستۆکەی دەکەن ئەمە دکتۆر و جۆیس و هەنتەر لەگەڵ سەپلایەکان بە بەلەمە گچکەکە گەشتی یەکەم ئەنجام دەدا لێرە ئەنلۆدی دەکەین ئەنلۆدت واتە داگرتنی بارەکەمان باری چەندەم فێرست لۆود لە گەشتی یەکەم کە دەچین باری یەکەممان پێ و دای دەگن ئەنلۆدی دەکەین لێرە جۆیسی سەرەتا بەجێ دێلین باش چێوچێ دکتۆر و هەنتەر دەگەڕێنەوە دەبێتە سێکەن لۆود دەچنەوە لۆ باری دووەم تاوکو باری دووەم بینن ئەو جارە دکتۆر لیڤەسی لەگەڵ هەنتەر باری دووەم لەگەر خۆیان دێین و لێرە ئەنلۆدی دەکەن ئەوە گەشتی دووەمە و هەنتەرش لێرە بەجێ دێلن دکتۆر بەتەنها دەگەڕێتەوە لۆ باری ثرد لۆود لۆ ئەوی باری سێیەم بینن باش کەواتە گەشتی یەکەممان کرد گەشتی دووەمیشمان ئەنجام دا دەگەڕێمەوە تاوەکو باری سێیەم ببەین لە باری سێیەم کاپتن سمۆڵێت ئەبراهام گرەی تۆم ڕێدرووز دکتۆر لیڤەسی سکوایە لەگەڵ کەلوپەلەکانیش بە بەلەمەکەی دێین کە بەڕاستی بەلەمەکەمان تاوە قورس دەبی بارەکەی لەگەڵ ئەوە باری سێم ثرد لۆودی لەگە خۆمان دێنین و دەگیتە گەشتی چەند دەمین گەشتی ثرد تریب واتە گەشتی سێم کە دەگەین ئێرە طبعا تەقریبا لەو منطقەی ئیزرائیل هاندیس بە تۆپ هاوێژەکە تۆپەکان دابێ و لە بەلەمەکە دا و نیوەی کەلوپەلەکەمان دەکەوێتە ژێر ئاوە لەو منطقەی و ئەمان گار دەم بەرەو لای چێن دەرێ بەرەو لای ستۆکەی دەکا ئەو ئەگەر چەند گەشت بی ئەو ئەگەر بەسێ گەشت بی سناپەکەش لە کنە خۆتان ئاد بکەن هەتا وەکو زۆرترین زانیاریتان پێ بگەین و ڕۆژانە شتی نوێ بڵاو دەکەینەوە ئێستا ئەو جارە فێر دەکەم ئەدی ئەگەر هاتوو پێنج گەشت بی ئەو جارە هەندێک لە مامۆستای بەڕێزەکان بۆ نۆ باسی دەکەن هیسپانیۆلا ئەگەر بە پێنج گەشت باسی لێو بکەین بزانی هەمان خەریت هیچ مێ نەگۆڕی بەس ئێرم لێ گۆڕێ هەندێک دەڵێن ئەگەر بچی گەشتەکە بشێوە گەشتەکە ئەوە گەشتی یەکەم ئەوە گەشتی دووەم باری یەکەممان برد ئەو جارە لە گەشتی سێم دەچینەوە دەگەڕێینەوە دەبێتە گەشتی چارەم باری دووەممان برد ئەو جارە کە دەگەڕێینەوە دەبێتە گەشتی پێنجەم و باری سێمینمان پێیە دەڵێ مۆلۆت لە گەشتی یەکەم دکتۆر جۆیس و هەنتەر و سەپلایەکە گەشتی یەکەم دەکەم بەرەو سەردورگەکە لێرە باری یەکەم ئەنلۆود دەکەین دادەگرین جۆیسمان بەجێ هێشت دکتۆر لەگەڵ هەنتەر دەگەڕێنەوە دەبێتە گەشتی دووەم ئەو جارە دکتۆر و هەنتەر گەشتی سێم دەکەن و باری دووەم دادەگرن هەنتەریش بەجێما دکتۆر بەتەنها دەگەڕێتەوە دەبێتە گەشتی چوارەم لە گەشتی پێنجەم سمۆڵێت و ئەبراهام و تۆم و لیڤەسی و سکوایە و کەلوپەلەکان گەشتی پێنجەم ئەنجام دەدەن باری سێمینیان پێیە خوازیارم سوودی بۆ قوتابیەکان هەبوو بێ و خوێندکارانی ئازیز ئەوەی شێر بکەن لۆ هاوڕێکانتان ئەو مەعلوماتەی پێ برێن و ڕۆژانە شتی ناوازە و نایاب و فول کوالیتیتان لۆ دروست دەکەین ئەتوش محاوەلە بکە سەبسکرایبی یوتیوب چەنالەکە بکەیت لۆ ئەوەی هەمیشە
شتنوی کان پی بگم زنگولا کش داگره خواتن لگل.